نەفرەتی دەی هەشتم ئایا ئیسرائیل دەڕوخێت؟ نەفرەتی دەی هەشتم چییە؟ ئەو دوو دەوڵەتەی پێشتری ئیسرائیل کامانە بوون کە لە 80 ساڵیدا بەرەو نەمات چوون. ئایا سێم دەوڵەتی ئیسرائیل کە ئێستا پێی ناوەتە دەی هەشتمینیەوە مەترسی لە ناوچوونی لەسرە؟ نەفرەتی دەی هەشتم دەستەواژەیەک کە خودی ئیسرائیلیەکان پێش نەیانەکانیان دەیهێننەوە بەرباس و لەسەر ئاستی باڵا هۆشداری دەدەن لەوەی جارێکی دیکە بەرۆکیان بگرێت. لە دەستپێکردنی شەڕی ئیسرائیل و حەماسەوە لە هەردوو ناوەندی سیاسی و میدیای عەرەبیدا باز لەوە دەکرێت کە خۆری ئیسرائیل ئاوا دەبێت و وڵاتەکە پێی ناوەتە خۆناغی لە ناوچوونەوە. بۆ ئەمەش ئاماژە بە دەستەواژەیەکی ئاینی سیاسی خودی ئیسرائیلیەکان دەکەن کە باز لەوە دەکات هەر دەوڵەت و فەرمانڕەواییەک ئیسرائیلیەکان بنیادی بنێن دوای تێپەڕبوونی 80 ساڵ بەسەر تەمەنیدا دووچاری نەفرەتێک دەبێتەوە کە خۆیان بە نەفرەتی دەی هەشتم ناودێری دەکەن. بنچینەی دەستەواژەکە کەی و لەکوێوە سەرچاوەی گرتووە؟ بەپێی پەیمانی کۆن کە پەرتووکی پیرۆزی جووەکانە فەرمانڕەوایی و شانشینی داود و سولەیمان و شانشینی حەشمونائیم کاتێک تەمەنیان گەیشتووە بە 80 ساڵ دەستپێکی خۆرئاوابوونیان دەرکەوتووە و لەو کات و تەمەنەوە بەرەو لەبەر یەکەڵوەشانەوە هەنگاویان ناوە. بۆیە هەمیشە ترسیان هەیە لەوەی ئەو دەوڵەتەی ئێستا ناوی ئیسرائیلە و لە ناوەڕاستی دەی هەشتمینیدایە هەمان چارەنووسی هەبێت. ئەمەش لەسەر ئاستی باڵای سیاسی ئیسرائیل بەبیر دەهێنرێتەوە و گفتوگۆی لەبارەوە دەکرێت. ساڵی ڕابردوو ئەیهود باراک سەرۆکوەزیرانی پێشووتری ئیسرائیل لە وتارێکدا ئەم دەستەواژەیی هێناوە بەرباس و هۆشداریدا لەوەی کە نەبوونی یەکریزی و دابەشکاری لە ناوخۆی ئیسرائیلدا دەبنە هۆکاری سەرهەڵدانەوەی نەفرەتی دەی هەشتم. بۆ پێی ئەو کات دەوڵەتی ئیسرائیل لە 74 ساڵی تەمەنیدا بوو. دەوڵەتی ئێستای ئیسرائیل ساڵی 1948 دامەزرێنراوە و لە ساڵی 2028دا تەمەنی دەبێتە 80 ساڵ. بۆچوونێک لە شەقامی عەرەبیدا هەیە کە پێی وایە ئەم جەنگەی ئێستای نێوان چەکدارانی فەڵەستین و ئیسرائیل دەبێتە هۆی لە ناوچوونی ئیسرائیل، چونکە بە پێی بیر و باوەڕی بەشێک لە خودی خۆشیان چاوەڕوان دەکرێت پێش ساڵی 2028 دەوڵەتەکە لە ناو بچێت. ڕیشەی ئاینی دەستەواژەکە پەیامێکی پێغەمبەران کە لە پەیمانی کۆندا هەیە باز لەوە دەکات کە ڕووخانی شانشین و دەسەڵاتی ئیسرائیل هۆکاری ناوخۆیی هەیە کە بەهۆی ململانی نێوان هۆزەکانی ئیسرائیلەوە دەسەڵاتەکە لە ناو دەچێت و هەمان چارەنووسی شانشینەکەی شا سولەیمانی دەبێت. ئێستا کە دەوڵەتی ئیسرائیل تەمەنی 75 ساڵە و لەگەڵ بەشێکی فەڵەستینیەکاندا لە جەنگدایە جارێکی دیکە و پەیامە هێنراوەتەوە بەرباس کە لە دەیی هەڵوەشانەوە و لە ناوچوونیدایە. 6 ساڵ لەمەوبەر بنیامین ناتانیاهۆ ڕایگەیاندبوو مانەوەی ئەو وەک سەرۆکوەزیران تاکە گەرەنتیە بۆ مانەوە و بەردەوامبوونی ئیسرائیل لە دوای دەیی هەشتمینیەوە. دواتر لە ساڵی 2020دا نەفتالی بێنێت سەرۆکوەزیرانی پێشووی ئیسرائیل لە هەڵمەتی بانگەشەی هەڵبژاردندا داوای لە دەنگدەران کردهبوو پشتیوانی هاوپەیمانێتەکەی بکەن بۆ ئەوەی کە وەک خۆی وتبووی ڕێگری بکەن لەسەر هەڵدان و ڕوودانی نەفرەتی دەی هەشتم. ساڵی 2022 ڕۆژنامەی یەدیعۆت حەرۆنۆتی ئیسرائیلی وتارێکی ئەیهود باراک سەرۆکوەزیرانی پێشووتری ئیسرائیلی بڵاو کردەوە کە ناوەرۆکەکەی دەڵێت 3500 ساڵ بەر لە ئێستا لێرە لەدایک بوون، بەڵام بە درێژایی مێژووی جووەکان تەمەنی هیچ دەوڵەتێک 80 ساڵی تێنەپەڕاندووە. تەنها لە سەردەمی هەردوو شانشینەکەی داود و حەشمونائیمدا نەبێت کە ئەوانیش لە دەی هەشتمی تەمەنی حکومڕانیاندا دەستیان بە لەبەر یەکەڵوەشانەوە و لە ناوچوون کرد. بە پێی گێڕانەوەکانی مێژوو یەکەم دەوڵەتی جووەکان کە شاداود لە ماوەی نێوان ساڵانی 971 بۆ 1011 پێش زاینیدا فەرمانڕەوایی کردووە تا تەمەنی 80 ساڵ یەکگرتوو بووە، بەڵام لە تەمەنی 81 ساڵیدا دەوڵەتەکە بەهۆی ناکۆچی و ململانی ناوخۆییەوە هەڵوەشاوەتەوە بۆ دوو دەوڵەت دابەش بووە. دووەم دەوڵەتی ئیسرائیل بە ناوی شانشینی حەشمونائیم ماوەی 77 ساڵ وەک دەوڵەتی سربەخۆ و سەروەر ماوەتەوە، بەڵام دوای ئەو ماوەیە دووچاری شەڕی ناوخۆ بووەتەوە و بۆ دوو بەرە دابەش بووە. بۆیە نوێنەرانی هەردوو بەرەکە هانایان بۆ ڕۆمەکان لە سووریا بردووە و هەر لایەکیان داوای کردووە ئیمپراتۆریەتی ڕۆمانی پشتیوانی بکات تاوەکو ئەو ببێتە فەرمانڕەوا و لە بەرامبەریشدا بخرێتە سەر ڕۆما. بەوەش شانشینی حەشمونائیم لە دەوڵەتێکی سربەخۆی سەروەرەوە بووەتە دەوڵەتێکی سەر بە ڕۆما. لە وتارەکەی ئەیهود باراک سەرۆکوەزیرانی پێشووتری ئیسرائیل هۆشداری دابوو لەوەی ئەزموونی دەوڵەتداری جووەکان کە دەوڵەتی ئێستای ئیسرائیلە بەهۆی ناکۆچی و دابەشبوونی ناوخۆییەوە هەمان چارەنووسی دوو دەوڵەتەکەی پێشووی هەبێت و بەرەو داڕوخان و لە ناوچوون هەنگاو بنێت. هەرچەندە لە میدیای عەرەبیدا و پرسە لە دوای هەڵگیرسانی جەنگی غەزەوە وروژێراوە، بەڵام بەرپرسانی ئیسرائیل
مەترسی ڕوخانی دەوڵەتەکان بە کێشە و دووبەرەکیان ناوخۆییەکانەوە دەبەستنەوە.